بەکما دەیبوون کادرانی حزب شیوعی ڕۆڵی سەرۆکمان جەلالیان بەرزنەن خەند لە سەرکردایەتی کردن و پاراستنی یەکڕێزی گەلی عێراق و کوردستان و بە کەسێکی نیشتیمان پەروەر و سیاسی کەم وێنەی ئەم سەردەمە و باسما مولەمانی وڵات وەسفیان کرد لە ساڵی 1946 لە سەردەمی پادشایەتی لە عێراقدا کە وەک تیغێکی تیژ لە دژی ئەو سیستەمە بوون چەند سەرکردەیەکی حزبی شیوعی لە سەر هەڵوێستی جوامێرانەیان لە سێدارە دران لە ساڵ ڕۆژی ئەو یادەشدا شیوعیەکان ئەو ڕۆژە بەرز ڕادەگرن و با ڕۆژی شەهیدانی شیوعی ناوی دەبەن لەو یادەشدا هەر یەکە لە کۆمیتەی حزبی شیوعی کوردستان و عراق لە کەرکووک لە مەراسیمێکی شایستەدا مەدالی ڕێزلێنانیان بەخشیە کە سوکاری شەهیدان هاوکات هیوای چاکبوونەوەش بۆ سەرۆک مام جەلال دەخوازن و ئاماژەیان بۆ ئەوەش کرد لە دوای تێکچوونی تەندروستی سەرۆک مام جەلال کە لێنێکی گەورە لە پرۆسەی سیاسی عراق بەدی دەکرێت هەموو ساڵێک لەم ڕۆژەدا شیوعیەکان یادی تێکۆشەرە شەهیدەکانمان دەکەینەوە یادی ئەو هاوڕێیانەمان دەکەینەوە کە لە ژیانە خەبات و قوربانیان بەخشی جانی خۆیان بەخشی بە گەل و نیشتیمانەکەیان وە شەهید بوون بەڕێز مام جەلال ئێمە هیوای چاکبوونەوەی خێرای بۆ دەخوازین هیوای خوازین کە شیفای بۆ بێ لە ڕاستیدا ئەگەر ئێمە هەست بە فەراغی گەوراکەین لە دوای نەخۆشکەوتنی بەڕێز مام جەلالەوە لە بواری سیاسی عێراقا و لە کوردستانە ساڵانە لەم ڕۆژەدا شیوعیەکان یادی خەبات و سەرکەوتنەکانیان دەکەنەوە کەمایی شانازین چونکە لە سەردەمی حکومەتی پادشایەتیدا بەهۆی هەڵوێستە سیاسیەکانەوە ژمارەیەک لە سەرکردەکانمان لە سێدارە دران وەک شیوعیەکانیش لەم یادەدا هیوای زوو چاکبوونەوە بۆ سەرۆک مام جەلال دەخوازوین و بە هیواین بەزووترین کات بگەڕێتەوە وڵات و پێی ئاشنا ببینەوە قیادەی مام جەلال و سەرۆکایەتی کردنی بۆ مام جەلال و ئێستەش نەبوونی تەواجدی مام جەلال لە ئاستی عێراقا بێگومان کاریگەری خۆی هەیە لە ڕووی سیاسیەوە بۆ عێراق ئەو کاتەی کە بابلین مام جەلال سەرکردایەتی عێراقەکە خۆی تەواجدی هەیە لە ناو کێشە سیاسیەکانە بێگومان توانیویەتی توازنێک یاخود هاوسەنگیەکی باش دروست بکات لە نێوان هێزە سیاسیەکان لە نێوان ئەو هەموو ململانێ تائیفی و حیزبەی کە هەیە لە ناو عێراق لە کاتێکدا بە خەمناکی یادی شەهیدانی حیزبی شیوعی دەکەینەوە هاوکات بەڵێن هیچ دووپا دەکەین و ڕێبازی و پۆلە شەهیدە و نەکەین با پێویستی شێزانم لەم یادەدا هیوای گەڕانەوە بۆ سەرۆک مام جەلال بخوازم و هیوادارم بە زووترین کات بگەڕێتە وڵات بە تەندروستییەکی جەهیرەوە چونکە هەمووان چاومان لە ڕێگەیە بووی لە چواردەی دووی ساڵی 1946 بە هۆی هەڵوێستی دژ بە سیستەمی حکومڕانی لە عێراق لەلایەن دەسەڵاتدارانی ئەو کاتەی عێراقەوە هەر یەک لە هاوڕێ فەهد سکرتێری حزبی شیوعی و حازم و سارم ئەندەمانی مەکتەبی سیاسی لە سێدارە دران بۆیە شیوعیەکان لەم ڕۆژەدا یادی تێکۆشەرە شەهیدەکانیان دەکەنەوە دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک رەخراوی هەریکاری ئاسایی ژنان لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانی دە یەکەمین راپۆرتی خستە ڕووکاتیدا حاڵەتەکانی کوشتن و سوتان و دەستدرێژەکان و توندوتیژە خێزان